بە تەوەری دووەم درێژە بە بەرنامەکەمان دەین کە باس لە شێرپەنجەی مەمک دەکەین با بزانین خۆی لە خۆیدا ئەم شێرپەنجەیە چی دەگرێتەوە قۆناغەکانی چین ئاستەکانی چین لە هەمان کاتدا کە مانگی ئۆکتۆبەر بە مانگی هۆشیاری و هەروەها بەگژداچوونەوەی شێرپەنجە و هۆشیارکردنی هاوڵاتیان و تاکەکان دادەندرێ بزانین خۆی لە خۆیدا گرنگی ئەم مانگە کە دیاریکراوە بۆچی دەگەڕێتەوە بێگومان ئێمە گفتوگۆی زیاتری ئەم بابەتە وردەکاری زیاتری ئەم بابەتە وەردەگرین بە میوانداری دکتۆر نەریمان محەممەد پسپۆڕی نەشتەرگەری و نەخۆشیەکانی مەمک کە بەشێکی ڕاستەخۆ لە ئێرلەندا لە شاری دوبلنەوە لەگەڵمانە. سڵاو لەبێ دکتۆر بانی باش سپاس بۆ بەشداریکردن لە تەوەری دووەمی بەرنامەی بانی باش کوردستاندا لەگەڵمان بەشداری ئەم مانگە کە مانگی ئۆکتۆبەرە بە مانگی هۆشیاری و هەروەها بەگژداچوونەوەی شێرپەنجەی مەمک دادەندرێت باسێک لەم گرنگی ئەم مانگە کە دیاری کراوە لە مانگەکانی دیکە بۆچی ئەم مانگە دیاری کراوە لە هەمان کاتدا لە دواییدا باس لە شێرپەنجەی مەمکیشمان بۆ بکە. سڵاوتان لێبێ سڵاو لە ئێوە و بینەرانی بەڕێزتان ئەم مانگا مانگی دەیە مانگی دە هەموو ساڵێک بە مانگی هۆشیاری شێرپەنجەی مەمک دەهەنرێت ئەمە چەندین دەیان ساڵە ئەم مانگە دەستنیشان کراوە نزیکەی بڵێ زیاتر لە 50 ساڵ لە لە وڵاتی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا ئەم event ە ئەم شتە ڕوویداوە ئەم شتە کاتێک ڕێکخرا کە خێزانێک نەخۆشێکی شێرپەنجەی هەبووە و ئیتر نەخۆشەکەیان لەو کاتە باری نالەبار بووە و کۆچی دوایی کردو ئیتر هەوڵیان داوە کۆمەک و یارمەتی و کۆبکەنەوە بۆ خەڵکانی توشبووی شێرپەنجە و هەروەها لە هەمان کاتدا هەوڵیان داوە وشیاری خەڵک زیاد کەن زیاتر بکەن لەسەر بابەتی شێرپەنجەی مەمک ئەم مانگە هەر لەبەر ئەوە لەو مانگە دەست پێکراوە ئیتر قردێلە پەمەییەکەیان دەستنیشان کردووە و وردە وردە ئەمە کارێکی یەکلایەنە بووە وردە وردە بۆتە کارێکی گشتی و کۆمەڵە خێرخوازەکان و وڵاتان و جیهان بە شێوەیەکی گشتی ئەم بابەتیان بە هەند هەڵگرت و کردیان بە مانگێکی دیاری کراو لەو مانگەیە سوودی ئەو مانگە بۆ هوشیارکردنەوەی خەڵکە بەرامبەر شێرپەنجەی مەمک. شێرپەنجەی مەمک وەکو خۆتەزانی پێشتر وەکو دەردێکی کوشندە سەیر ئەکرا، بەڵام ئێستا چیتر ئەو دەردە کوشندەیە نییە و چارەسەر ئەکرێ، بۆیە هەوڵەکان چڕ کراوەتەوە بۆ ئەوەی خەڵک تێبگەینرێت کە ئەم شێرپەنجەیە چارەسەر ئەکرێت و هەتا زووتر دەستنیشان بکرێت ئاوان ئەنجامەکانی باشتر ئەبێت و چارەسەرەکەی باشتر ئەبێت ئەمە فرە لایەنە و هەمە لایەنە اینجا ئەم هەڵمەتە لەم مانگەیە هەڵمەتێکی چڕەکرێتەوە بۆ ئەوەی خەڵک وشار بکرێتەوە لەم بابەتە هەم نەخۆش هەم ئافرەت هەمیش خێزانی و وەکو بڵێ هاوسەری و کەس و کاری بۆ ئەوەی پاڵ بە خەڵکەوە بنین بۆ ئەو ئافرەتانەی کە لە سەرووی چلەوەن زیاتر بێنە پێشەوە بۆ مەسەلەی خۆپشکنین و چارەسەری سەرەتایی. بەڵێ دکتۆر لە کۆتای قسەکانتا ئاماژەو بە پشکنین کرد هەروەها ئاماژەو بۆش کرد ئەم مانگە زیاتر چڕ ئەکرێتەوە بۆ هۆشیاری لەم گرفتە کەواتە پشکنینەکان چین کە تاکەکان یاخود خانمان لە ماڵەوە ئەنجامی دەن بێ ئەوەی سەردانی پزیشک بکەن ئەو پشکنینانە چۆن ئەنجامی بەن لە ماڵەوە کە بتوانرێت خۆی تەشخیسی بخات یاخود دیاری بکات کە ئەم شێرپەنجەی مەمکێتی دەکرێت پشکنینەکان خۆی لە ماڵەوە بیکات؟ بەڵێ وەکو زۆربەی بەڕێزانەزان پشکنین دوو بەشە بەش یەکەمیان خۆ پشکنینە لە ماڵەوە خانمان لە ماڵەوە ئەتوان خۆپشکنین بکەن ئەو خۆپشکنینەش بە هەمان شێوە دوو بەشە سیرکردنە و و بەدەست خۆپشکنینە بەرامبەر ئاوێنە وەستانە و دەست خستنە سەر سەر دەست خستنە سەر کەمەر و سەیری هەردوو مەمکی بکات گۆی مەمکی گۆڕاوە سنگی گۆڕاوە مەمکەکانی هیچ بە هیچ شێوەیەک شکڵی گۆڕاوە شتێک دەرەپەڕێتە دەرەوە شتێک ئەچێتە ژوورەوە شتێک ئاوساوە ئینجا بەشی دووەمی وەکو لە وێنەکەیا ئەیبینن بە دەست بە ناولەپی دەست لە شکڵی سەعات ئەسوڕێتەوە لە سەعات من هەموو جار ئەڵێم لە سەعات دوانزەوە دەستی پێەکەی بۆ سەعات یەک و دوو سێ و چوار پێنج ئینجا گەڕێتەوە بۆ سەعات دوانزە هەموو یەگەڕێیت ئینجا دەوروبەری مەمک هەموو. ئینجا پشتی گۆی مەمک پشکنینی بۆ ئەکەی دوای ئەوە ژێر باڵەکان پشکنینی بۆ ئەکەیت ئەمە گرنگیەکەی لەوەدایە ئەبێت دانیشیت بەراوردی بکەیت لەگەڵ مانگی پێشوو بە شێوەیەکی گشتی دە ڕۆژ هەفتەیە تا دە ڕۆژ دوای سوڕی مانگانە ئەبێ ئەو پشکنینە ئەنجام بدرێت چونکە ئەو کاتانە سینگ نەرمتر و خاوترە بە شێوەیەکی گشتی ئەبێ ئافرەت مەمکی خۆی بناسێت و هەموو کاتێش ئەو فەحسە ئەو پشکنینە دووبارە نەکاتەوە چونکە تووشی دڵەڕاوکێی و سەرێشەی زۆر یەکەم مانگانە جارێک بیکات دە ڕۆژ دوای سوڕی مانگانە بیکات بنباڵیشی بیر نەچێت و لە فەحسی مەمکیا هەتا ژێر ئێسقانی مل بڕوات و تا ژێر مەمکیش بڕوات ئەو فەحسە ئەنجام بدات هەمووی دوو سێ دەقە زیاتر نابات بەدەستی تەڕ یان لە حەمامەوانەش ئاسانتر ئەکرێت ئەو فەحسە. بەڵێ وەکو خۆ ئاماژە پێکرد پێویستە مانگی یەک جار خانمان ئەمە دووبارە بکەنەوە و پەیڕەوی بکەن. باشە ئەم مانگانە ئەمە دووبارەکردنەوە دە ڕۆژ دوای سوڕی مانگانە ئەمە زیاتر سترێس لەسەر ئەم خانمە دروست ناکات کە بەردەوام خاڵی لای ئەوە بێت کاتەکەی بێت دووبارە بیکەمەوە دووبارە پشکنینەکە ئە بۆ خۆم ئەنجام بەم ئەمە تا چەند دۆخی دەرونی ئەم کەسە لە بەرچاو بگیرێت یاخود تووشی دۆخی دەرونیش دەبێت گەر بێت و گرفتەکەشی نەبێت. بڵێ لە ڕاستیدا ئەمە ئێمە بێچوانەوە سەیریەکەی ئەو کەسانەی کە خۆیان ناپشکنن لە پڕ گرەیەک گەورە دۆزنەوە لە مەمکیانە ئەمە سترێسی زۆرتر لەوەی کە مانگانە تۆ دوو دەقە پشکنینی خۆت بکەیت ئەم پشکنینە ئێمە بە شێوەیەکی گشتی ئەڵێین شێرپەنجە شتێکی ئەوە شێرپەنجەی مەمک ئەوە نەباو نییە هەموو خەڵک لێی بترسێ ئەوەندە مەترسناکیش نییە ئەگەر زوو دەستنیشان بکرێت تەبان ناخۆشە و شتێکی قورسە و قبوڵکردنی ئاسان نییە بەڵام ئەگەر پشکنینەکان مانگانە بکرێت زۆر ئاسانترە لەوەی تۆ بەجێ بێڵیت بتا گەشە ئەکا و گەورە ئەبێ و ئینجا دوایەوە ئەچێتە بنباڵی و دوایی بڵاوە بێتەوە ئەمانە زۆر حاڵەتی دواکەوتوترن لە حاڵەتی سەتایەکان دەستنیشاکردنی زۆر ئاسانترە و بە شێوەیەکی گشتی چارەسەری زۆر زۆر ئاسانە ئەو چارەسەرە هەم لە ڕووی دەروونی و هەم لە ڕووی جەستەیی و هەم لە ڕووی تێچوو تەکلیفە بۆ نەخۆش و بۆ خەستەخانە و بۆ سیستمی تەندروستی. بەڵێ. ئێمە ئەوە بەشێکە باسی ئەکەین ئەم پشکنینە لە ماڵەوە جاخۆ بەشی دووەمیشی ماوە ئەویش بەشی پشکنینە بێگومان لە دوای دکتۆرینە سەر بەشەکەی تر کە پزیشک پشکنینی چۆن بۆ ئەنجام دات یاخود جۆرەکانی چین بەڵام لە ئێستادا ئەمەوێت باز لە قۆناغەکانی شێرپەنجەی مەمکدا بکەین بزانین قۆناغەکان چەند جۆرن هەروە چەند قۆناغی هەیە و کامە قۆناغ دەکرێت پزیشکان بڵێن گرفتێکە بۆ کەسەکە یاخود چارەسەری قورسە. بەڵێ قۆناغەکان لە قۆناغی سفرەوە دەست پێکە قۆناغی سفرمانە یەک و دوو و سێ و چوار ئەوە یانی کاتە پێنج قۆناغ بەڕێزم تا قۆناغەکە بچووک بێت چارەسەری ئاسانترە و ئەنجامەکانی ئاسانترە و باشترە بەڵام ئەمە هەموو بابەتەکە نییە ئێستا زۆر شتی نوێتر هاتە مەوزوعەکە ئەوە بێجگە لە قۆناغ ئێستا مەسەلەن باسی ئێمەوە کەین ڕەوشت و جوڵانەوە و سەرهەڵدانی بایۆلۆجی ئەم وەرەمە مەسەن هەیە شتێ هەیە پێڵێن ER PR HER2 ئەوانە فەحسی هۆرمۆنی پێڵێن فەحسی بایۆلۆجی پێڵێن مەسە هەندێ شت هەیە Ki sixty seven ی پێڵێن زۆر شت هەیە هاتۆتە مەدانەکە بێجگە لە قۆناغەکە ئەمانیش بەشدارن لە هەڵسەنگاندنی نەخۆشیەکە ئەمانە هەمووی بەیەکەوە شکڵی شێرپەنجەکەی شێرپەنجەکەی مەمکمانە دەنێ شێرپەنجەی مەمک یەک شێرپەنجە نییە جۆرا و جۆرە لە هاریشە جۆرا و جۆرە لە دەرەجەیە جۆرا و جۆرە لە هەڵس و کەوت و ڕفتاریان جۆرا و جۆرە ئەمانە هەموو کاری هەیە بەڵام بە شێوەیەکی گشتی جەنابت ڕاستەکەی هەتا قۆناغەکان بەرەو سەرەوە بڕوات کێشەکە گەورەترە بێت ئەزان ئێمە قۆناغی چوار بە شێوەیەکی گشتی قۆناغەیە کە بڵاو بۆتەوە ئەمە چارەسەری قورسترە لەوەی کە یەکێ قۆناغی یەک بێت قورسەکەی لە چیدایە یەکەمیان لەوەدایە لەوانەیە پێویستی بە لابردنی مەمک بێگە بگاتە سێ. چوار پێویست بە لابردنی مەمک ناکات چونکە تۆ لابردنی مەمکیش سوودی نییە تازە بڵاو بۆتەوە ئیشەکەی هەموو کەوێتەوە سەر چارەسەری کیمیاوی و چارەسەری کە لەبەرەوە چارەسەرەکان لە قۆناغە سەرەتاییەکان ئاسانترە بۆ ئاسانترە چونکە ئەگەر سەرەتا بێت گرێکە ئەتوانین بە تەنیا گرێکە و دەوروبەری لابین بمباڵی پێویست ناکە هەڵبکۆڵرێت و هەمووی هەڵکەنین و هەمووی لابین تەنیا دووسێ غودە بە نموزەج وەرەگرین لە شێوەی شکڵ و گۆڕانکاری گۆڕانکارێکی کەم لە مەمک ڕوەدات کە زۆر کاری نەبێت بەسەر نەخۆشەکە ئەمەش لە ڕووی باری دەرونیەوە زۆر سوودی هەیە بۆ نەخۆشەکە لە باری جەستەییشەوە پێویست بەو هەموو ئەزیەتە ناکات نەشتەرگەریەکە سووکترە بێت و ئاسانترە بێت زۆر جار هەیە پێویستیان بە چارەسەری کیمیاویش نەبێت لەوانەیە تەنیا چارەسەری هۆرمۆنی بدەیتێ و تیشکیشی بدەیتێ و نەجاتی بێت لەبەرەوە بۆیە گرنگە قۆناغەکان تا سەرەتاتر بن قۆناغی سفر و یەک و دوو ئێمە زۆر حەزمان لێیەتی لەو قۆناغانە بن بەڵام قۆناغی سێش هەر چارەسەرەکرێ و ئەتوانین یارمەتی بدەین و لەوانەیە پێویستی بە چارەسەری زیاتر بێت کێشەمان لەگەڵ قۆناغی چوارە کە بڵاو بێتەوە لەشیا ئەو کاتە لە ناوبردنی ئەو وەرەمە و چارەسەرکردنی تۆزێک قورسە بێت جەنابت ڕاستەکەی هەتا قۆناغەکان کەمتر بێن ئەنجامەکانی زۆر زۆر باشترە بۆ نەخۆش و بۆ ئێمەش. بەڵێ دکتۆر ئەوە لای من بۆتە پرسیار کە ئاماژە بۆ کرد قۆناغی سەفەر لێرەدا چۆنە و قۆناغی سفرە واتە گرفتەکە هەر بوونی نییە یاخود ڕێژەکەی زۆر زۆر کەمە لەو کەسەدا و پزیشک لە ڕێگەیەوە دەزاندرێت ئایا ئازار بوونی نییە گەر بێت و ئەم کەسە خۆی لە ماڵەوە بە هیچ جۆرێک نەزانێت تەنها لە ڕێگەی پزیشکەوە دەکرێت بە ڕێکەوت بزانێت کە ئەم گرفتەی هەیە. قۆناغی سفر بە شێوەیەکی گشتی زۆر بەسیتە پێناسەکەی پێناسەی قۆناغی سفر ئێمە دوو جۆرە شێرپەنجەمان هەیە کە مەسەن لە کۆمەلگا باس ناکرێت جۆرێکیان پێ ئەڵێن invasive ductal carcinoma IDC پێڵێن ئەوە هارە و بڵاوە بێتەوە جۆری دومیان DCIS پێڵێن ductal carcinoma in situ ئەوانە لە شوێنی خۆیان گەشە ئەکەن تاقەتی بڵاوبوونەوەیان نییە قاچیان نییە بڕۆن و باڵیان نییە بفڕن و بە لەشا بڵاو نابنەوە ئینجا ئەمایی کە ئێمە ناوی لێنەی سفر ئەوەیە کە لە جۆری DCIS ەکەیە ئەو DCIS ە وەکو بە شێوەیەکی گشتی ئەنجامەکانی ئەنجامی چارەسەری زۆر ئاسانترە لە ئەنجامی هین ئەوان ئەوەی کە بڵاوە بێتەوە وەکو بڵێ invasive ductal ەکەیە بەڵام ئەوە مانای وان نییە کە مەسەن شتێکە چارەسەرەکەی هەر هیچ نییە چارەکەی چارەسەرکە ئەویش هەندێک جار قورسە بۆ ئێمە بەڵام قۆناغی سفرە مەجای بڵاوبوونەوەی نییە 99% ئێمە لە ماوەی ئەڵێن survival rate ی پێ ئەڵێن لە دە ساڵە 99% ئەو نەخۆشانە زیندون و سیحەتیان باشە و وەزعیان باشە ئەوایە ئەوانەی قۆناغی سفرن ئەمەش شێرپەنجەیە بەڵام بە نەوعی پێش شێرپەنجە بە نەوعێک کە هێشتا قودرەتی بڵاوبوونەوەی نییە ئەو وەرەمە بۆیە ناومان لێناوە سفر مەجالی ئەوەی نییە بچێتە لەشی نەخۆشەکەەوە بڵاو بێتەوە. بەڵێ لێرەدا کە خانمێک یاخود تاکێک تووشی ئەم شێرپەنجەی مەمک دەبێت چۆن بزانێت کە تووشی بووە دەکرێت تەنها بەوە پشکنینەی کە خۆی لە ماڵەوە ئەنجامی دات هەست بە گۆڕانکاریەکە لە مەمکی دەکات بەراورد بە مانگی ڕابردوو یاخود هەندێک نیشانەی تر هەیە لەسەر ئەو کەسەدا دەردەکەوێت کە خۆی درکی پێ دەکات. ئەم پرسیارەتان زۆر زۆر جوانە پشکنینی پێشوەختە ئەسڵان بۆ ئەوەیە کە زوو شت بزانرێ ئێمە بە شێوەیەکی گشتی تەرکیزەکەی ئێستای وڵاتانی عالم لەسەر ئەوەیە کە خەڵک پێش ئەوەی هیچ نیشانەیەکی هەبێت پشکنینی بۆ بکرێت ئەمە screening پرۆگرامی پێڵێن checkup پرۆگرامی پێڵێن ینی پشکنین لە دەرەوەی ماڵەوە ئەمە دوایی لەگەڵ جەنابتەکە ویستت باسیەکەین کە گرنگەکەی ئەم ڕۆژە لەوەدایە بەڵام لە ماڵەوە نیشانەکان ئەوە شتێکی کەیە لەوانەیە ئافرەت هیچ نیشانەی هەنەبێ لەوانەیە هەر بە بە سوتفە و بە لە کاتی خۆشتنە دەستی بەرگریەک بکەوێت لە مەمکیە لەوانەیە گۆی مەمکی بچێتە ژوورەوە لەوانەیە خوێن یاخود شلە لە گۆی مەمکیا بێت لەوانەیە شکلی مەمکی بگۆڕێت. لەوانەیە وەکو هەوکردنێک گۆی مەمکی هەوکردنێک بکە لەوانەشە بمباڵی هەست بە گرێیەک بکە لەوانەیە شوێنێک لە مەمکی چرچ بێتەوە لەوانەیە شوێنێک لە مەمکی بەرز بێتەوە ئەمانە کە من باسەکەم هەموو ئافرەتێک تەبێ ئەوەی ئێستا گوێگرمانە لەوانەیە لە خۆی بترسێ شتێک لەوانە ڕۆژێک لە ڕۆژان بینێ ئەمە مانای وانە ئەوەی ئەو نیشانانەی هەبوو بە بێ یەک و دوو شێرپەنجەی هەیە من هەموو جارڵێم ئەو کەسانەی کە لە ماڵەوە پشکنین بۆ خۆیانەکەن ئەگەر سەد کەس بن نوهەتی لەوانە شتی بێزەرن و بێزەرەر و بێ بێکێشەن یاوەتا لە ئەنجامی هەڵە خۆپشکنینە یاوەتا لە کیسەیەکە یان شتێکی بێزەرەرە تەنیا وەکو بڵین یەک لە دە لەوانەیە کێشەی هەبی ئەوانی تر هیچ کێشەیان نییە ئەمە نیشانەکانە جەنابت وتت من ئافرەتە گەر مەمکی خۆی ناسی و مەمکی خۆت کە باش ناسی ئەمڕۆ بەراوردی بکەی لەگەڵ مانگی پار زانیت گۆڕانکاریەکەی ئەو کاتە سەردانی دکتۆری تایبەتمەند بکەی ئەمە باشترە بۆ نەخۆشەکە و بۆ ئێمەش لە سەرتاوە شتەکان بگرین ئاسانترە لەوەی کە بە شێوەیەکی دواکەوتوو و تاخیر بێتە لای ئێمە. باشە دکتۆر لێرەدا هۆکارەکان چین؟ بەشێک دەڵێن بۆ منە شیر نەدان بە منداڵ لەلایەن دایکانەوە بۆ من ئەوانی کە منداڵێکی بچووکیان هەیە دەکرێت تووشی شەپەنجەی مەمک بێت. لە هەمان کاتدا بەکارهێنانی حەبی مەنع یاخود بۆ ماوەی بەگشتی هۆکارەکان چین؟ هۆکارەکان زۆربەیان پەیوەندی بە هۆرمۆنەوە هەیە ئێمە ئەڵێن گرنگترین هۆکار هۆکاری بۆ ماوەیە لە جیناتا لە کرۆمۆسۆما لە خێزانەکە گواسترێتەوە ئەمە BRCA یەک و BRCA دوو P53 جۆرەکانی گۆڕانکاری کرۆمۆسۆمات و جیناتە لە بێتە سەتادەی ئەو شێرپەنجەی مەمکەی کە خەڵک تووشی دێت دوایی بوونی شێرپەنجە نەک هەر شێرپەنجەی مەمک شێرپەنجەکانی تر وەکو هێلکەدان و شێرپەنجەی پرۆستات لە خێزانەکە و شێرپەنجەی پەنکریاس و شێرپەنجەی قۆڵۆن ئەوانەش وەکو cluster ی پێڵێن کۆمەڵێک شێرپەنجە لە خێزانەکە هەبێت ئەمانەش زیاتر بەڵام لە ئێستا ئەمێت باز لە چارەسەرەکان بکەین ئایا چەند جۆر چارەسەر هەیە بۆ شێرپەنجەی مەمک لە هەمان کاتدا چ کاتێک چارەسەری کیمیایی دەکرێت یاخود چارەسەری تیشک دەکرێت بەگشتی چارەسەرەکان چەند جۆرن بە پێ قۆناغەکان جیاوازیان چییە؟ بەڵێ بە شێوەیەکی گشتی شێرپەنجەی مەمک بە شێوەیەکی گشتی چارەسەکەی چارەسەری نەشتەرگەریە لابردنی گرێیەکەی و دەوروبەری و لە قۆناغە سەتایەکان لابردنی دوو سێ گرێ لە ژێر باڵا ناردنی بۆ فەحس ئەمە wide local excision و sentinel node ی پێڵێن گرێیەکە و دەوروبەری و باڵی ئەکرێت ئەمە ئازاری کەمترە کێشەی کەمترە بۆ نەخۆشەکە ئاسانترە و بە شێوەیەکی گشتی ئەتوانین نەشتەرگەریەکە ئەمڕۆ بەیانی ئەمە بۆی بکەین و ئێوارە بچێتە ماڵەوە هەندێک جار ناچارین چارمان ناچارە مەمک لابەین ئەمەش زۆر بەدەگمەنە ئێستا شتێکی کە لای ئێمە پیا بووە ئەگەر گرێیەکە زۆر گەورە بێت و لابردنی ئاسان نەبێ پێشی نەشتەرگەری چارەسەری کیمیاویە دەینێ بۆ ئەوەی گرێیەکە بچوک بکاتەوە و لە شوێنی گرێیەکە پێش ئەوەی چارەسەری کیمیاوی دەست پێ بکەین clips ێک دانێن ئەو clips ە یارمەتی دەرمانە بێ بۆ دۆزینەوەی ئەو گرێیە کاتێک کە کیمیاوی تەواو کرد گرێیەکە ونەبێ شوێنی گرێکە ئەو کاتە ئەو clips ە و دەوروبەری لابین مەمکین ئافرەتەکە پێویست ناکە لابین و بمباڵەکەشی بە گوێرەی وەزعەکە گەر وەرەمی تیابوو لایە بین گە وەرەمی تیانە و پێویست ناکە لای بین نەشکەواتە نەشتەرگەری وەکو وتم بە گرنگترین هەنگاوی چارەسەری شێرپەنجەی مەمکە تاکو ئەمڕۆ لەگەڵ ئەوە شتێک هەیە پێڵێن adjuvant therapy ینی یارمەتی دەر یارمەتی دەرەکان چییە یەکەمیان علاجی هۆرمۆنیە ئەگەر هۆرمۆنەکەی موجب بێ بۆ ماوەی پێ ساڵ حەبێکی هۆرمۆنی ئەدەینێ بۆ ئەوەی سەرهەڵدانی شێرپەنجەکە لە شوێنی لە مەمکی توش بوو بە 50 کەمەکاتەوە لە مەمکەی تریش بە 50 کەمەکاتەوە ئینجا ئەوانەی کە بە تایبەتی گرێیان لە بین و مەمکیان ئەمێنێتەوە پێویستیان بە تیشکە. جۆری تیشکەکە و ڕێژەی تیشکەکە بە جۆرەی قۆناغەکان ئێستا بە جۆرەی ئەو دیراساتانە کراون جۆرەکانی ئەوەش تیشکەکە ئەگۆڕێ بە جۆرەی قۆناغەکان هینی ئەدرێت تیشکی بۆ ئەدرێت دوای ئەوە چارەسەری بایۆلۆجی هەیە کەمەش هەژدە دەرزیە هێرسپتین و تراستوزەماب و پێرتوزەمابیان پێڵێن ئەدرێت اینجا کیمیاویش هەیە کیمیایی بۆ هەموو کەس نییە بەڵام هەندێک کەس ئەو کیمیایی وەرگێ بە جۆرەی حاڵەتەکە لە 6 تا 8 جلسە ئەخایەنێت ئەمە adjuvant ە یارمەتی دەرن بەڵام بە شێوەیەکی گشتی چارەسەرەکە چارەسەری نەشتەرگەریە بۆ نەخۆشەکە ئەکرێت. بەڵێ دکتۆر ئەم پرسیارە وەکو ئەزمموی خۆت گەر بێت وەڵامان بیتەوە ئایا جیاوازی نێوان هەرێم و وڵاتانی دەرەوە ڕۆژئاوا لە ڕووی پرۆتۆکۆلی چارەسەریەکان لە هەمان کاتدا دەرمانەکان و جیاوازی دەرمانەکاندا هیچ جیاوازیەک بەدی دەکرێت؟ وەکو ئەوەی من شارەزام وەکوی بزانام ئێمە گەیشتونەتە قۆناغێک ئێستا لە ڕووی نەشتەرگەریەوە خەڵکی باشمان پیا کردووە جەراحی باشمان هەیە و لە بەتایبەتی من باسی هەرێمەکەم لە زۆر شوێنە من ناڵێم هەموو لە زۆر شوێنە نەشتەرگەریەکان وەکو نەشتەرگەری ئەوەیە کە مەسەن تۆ لە وڵاتە لێرە دانیشتبی لای من ئەو نەشتەرگەریەت کردبێت هەمان شێوەیە بەڵام هەموونا خەڵکی تایبەتمەندی پێویستە لەو بوارەدا لە مەسلەی تیشک هێشتا ئێمە تۆزێ لە دواوەین لەبەرەوەی سنتەرەکانی تیشک هەوڵێکی زۆرە دەن کە باشترین وەکو بڵێ چارەسەر بیدەن بە نەخۆشەکان هیچ گومان لەوەدانە بەڵام کێشەی جیهازیان هەیە چەند ساڵە جیازەکان ژمارەیان کەمە و ژمارەکان هەندێ جار سەرەگرتن بۆ تیشک درێژە خایەنیە. ئەم کێشەیە لە دەسەڵاتی کارمەندەکان نییە. بەشێکە مەسەن پەیوەندی بە حکوومەتەوە بێت و بەشێکی تریش پەیوەندی بە بڵین خەستەخانە و نەخۆشخانە تایبەتەکانە بێت بتوانن ئەم کەلێنە پڕکەنەوە. اینجا لە ڕووی مەوادی کیمیاویەوە سەرچاوەی دەرمانەکانی ئێمە بەشێکی زۆری لە لە بەغداوە دێت بەشێکی تریشی حکوومەتی هەرێم دابینی ئەکات ئەو دەرمانانە لە ڕووی quality یەوە هەمان دەرمان کە لە ئەوروپا بەکاردێن بەڵام وەکو بڵێ هەڵگرتن و پاراستن و بەکارهێنان ئەوانە ئەمانە بەشێکن ئەبێ بە شێوەیەکی ڕێک و پێک بکرێت ئێمە تەبعەن لە دواوەی وڵاتانی زۆر پێشکەوتوین یعنی قسەی تیا نییە لە دوای ئەوین چونکە ئەوان لە ئێمە چەندین ساڵە ئەو خزمەتە بەڕێوەبان ئێستا ئێمەسەن تۆ باسی ئەو بابەت کرد بابەتی گرنگتر هەیە مەسەن لەم وڵاتانە سیستمێک هەیە سیستمی breast check ی پێڵێن screening program screening program یعنی وەکو بڵێ پشکنینی کۆمەڵگا لە وڵاتێک وەکو ئێستا من لە کە لە ئێرلەندا دانیشتم ئەمڕۆ ئەم وڵاتە هەموو ئافرەتێک لە سەروی 50 ساڵیەوە تاوەکو 64 ساڵی بانگەوازە بانگەکری و بانگەوازی بۆکەن بێت مەمۆگرام بکە دوو ساڵ جارێک مەمۆگرامی بۆکەن دوو دکتۆری تیشک و ئەشعە ئەیخوێنێتەوە ئینجا لە دوو دوو جۆرە مەمۆگرامی بۆکەن وەکو بڵێ سیسی و ئێمێڵۆی بۆکەن ئەمانە دوو دوو دووی پێڵین ئەمە هەموو ئافرەتێکە لە سەروی 50 ساڵی بۆ 64 ساڵی احتیمالی شایانەوەی زیادی کەم بیکەنە 40 ساڵی بۆ 64 ساڵی ئەمە ئەم سیستمە لا ئێمان نییە و یەک و دووەمیش ئەمان سیستمی ئەشعەی گەڕۆکیان هەیە مەمۆگرامی گەڕۆک مەمۆگرامی گەڕۆک ینی وەکو کابینەیەک وایە ئەم لەسەر پشتی لۆریەکە ئەیبەنە ئەو شوێنانەی کە دوورن خەڵک ناتوانانی نزیک نین لە شار ئەچن بۆیانەکەین مەمۆگرامەکەن و ئەیهێنەوە بۆ خوێندنەوە ئەم سیستمەش هەیە لەوێ ئەمانە لای ئێمە نینە ئەو شتانە حەق وایە لە ڕۆژێک لە ڕۆژان ئێمەش بیر لەوە بکەین چونکە ئێمە دێ و دێهات و قەزا و ناحیەمان زۆرە و ئافرەت بۆ مەمۆگرامێک ناتوانێت بچێتە شار و ئەسڵا ناو شاریش سەنتەرمان کەمە سەنتەرەکان زیاد بکرێت ئیشێکی زۆر باشە بێت بەڵێ ئەمانە زۆر دکتۆر گرنگن بەڵێ دکتۆر نەریمان محەممەد پسپۆڕی نەشتەرگەری و نەخۆشیەکانی مەمک لە.